حکومەتی هەرێمی کوردستان لە کابینێ نوێمدا گرنگی زۆری بە کەرتی پیشەسازی داوە و پشی شێری داوەتێ بە بەهای ملیارێک و 500 ملیۆن دۆلار وەبەرهێنان تەنیا لە ماوەی دوو ساڵدا کراوە و 45 مۆڵەتی کارکردنیشی داوەتە سەرمایەداران بۆ وەبەرهێنان لە کەرتی پیشەسازی دا بکەن و سەرەڕای هەموو ئەمانەش کۆی وەبەرهێنان لە کەرتی پیشەسازی بەراورد بە هەموو کەرتەکانی دیکە لە سەدا 17.8 ئێرە گەورەترین کاگەی بەرهمێنانی شیش و ئاسنە لە هەرمی کوردستان ساڵانە 350,000 تۆن شیش و کەرستەی بیناسازی بەرهەمدێت و سەرمایەکەی زیاتر لە 100 ملیۆن دۆلار بووە ئەم کارگەیە هەلیکاری بۆ سەرووی 1000 کەس ڕەخساندووە سەرەڕای پڕکردنەوەی پێداویستی ناوخۆیی بەرهەمەکان هەناردەی شارەکانی باشوور و ناوەڕاستی عێراقیش دەکات لە کابینی نوێمی حکومەتی هەرێمی کوردستان مۆڵەتی وەبەرهێنان دراوەتە 37 پرۆژە لە پارێزگای دووهۆک ئێستا من لە گەورەترین ناوچەی پیشەسازی لە دووهۆک کە ناوچەیەکە زیاتر لە 2500 یەکەی پیشەسازی لەو پرۆژەدا جێبۆکراوەتەوە و سەرووی 500 کرێکار ڕۆژانە کاری تێدا دەکات لەگەڵ تەواوبوونی ئەو پرۆژە ناوازەی پیشەسازیە لە مانگی چواری ساڵی داهاتوو پرۆژەکە تەواو دەبێت زیاتر لە 10,000 کرێکار لێی سوودمەند دەبن گرنگی ئەو پرۆژە لەوە دەیە کە کەرتی پیشەسازی گۆرانێکی ئێجگار زۆر بەخۆیەوە دەبینێت و دەبێتە ناوچەیەکی زۆر باشی پەیداکردنی داهات بۆ دانیشتوانی پارێزگای دووهۆک لە کابینەی نوێمی حکومەتی هەرێمی کوردستاندا مۆڵەت دراوەتە گەورەترین پرۆژەی پیشەسازی ئەویش دروستکردنی کارگەی بەرهەمهێنانی ئاسنە لە هەولێر ئەم کارگەیە بە سەرمایەی 314 ملیۆن دۆلار بنیان دەدرێت بە تەواوبوونیشی ساڵانە زیاتر لە 750,000 تۆن شیش و کەرستەکانی بیناسازی دەخاتە بازاڕەکانی هەرێمی کوردستان و عێراق ئەم پرۆژەیە هەلیکاری زۆری بۆ دەستی خۆماڵی ڕەخساندووە بە جۆرێک 2500 تاوەکو 3000 هەلیکاری خۆماڵی دەڕەخسێنێت ڕووبەری ئەم پرۆژەیە ئەم کارگەیە لەسەر 192,000 مەتر دووجا بنیان دراوە و بە ستانداردێکی جیهانیش کاری لەسەر دەکرێت